رۆژئاوای کوردستان هەموو شتێک بۆ دروستکردنی دەوڵەت ئامادەیە. چۆن هێزێکی کوردی ترسی خستۆتە دڵی تورکیاوە، بەڵام ئایا دەوڵەتە کوردیەکەی 30 ساڵە بانگەشەی بۆ دەکەن؟ چی لێ هات؟ سڵاوتان لەبێت ماردین نوورەدینم لە چوار گۆشەی سووری ئەمڕۆدا باسی ئەو هێزا 70 هەزاریە کوردیەتان بۆ دەکەم کە تورکیای ترساندووە. سالا هاوڵاتیانی هەرێمی کوردستان بە دروشمی کوردایەتی و دروستکردنی دەوڵەتی کوردی هەڵ دەخەڵەتێنرێن بەبێ ئەوەی دروشمەکەیان هیچ بەرهەمێکی هەبێ و ئەو دەوڵەتە کوردیەی 30 ساڵە بانگەشەی بە گوێی خەڵکی هەرێمدا دەدەن دابمەزرێنن. بەڵام تا بە ئاگاهاتنەوە لەو پارچەیی کە هەمیشە لانکەی ئازایەتی و شۆڕشە بە هاوکاری ئەمریکا خەریکە وردەوردا بێ هیچ بانگەشەیەکی بێناوڕۆک دەوڵەتی کوردی دروست دەکرێت و ترسیشی خستۆتە دڵی ئەردۆغان و دەوڵەتە خێوە. ڕۆژنامەی سۆزجووی تورکی بڵاوی کردۆتەوە هێزێکی 70 هەزار سەربازی تۆکمە و مەشق پێکراو تێکەڵاو لە گەریلاو یەکینەکانی پاراستنی گەل کە ئەمریکا پشتیوانیان دەکات بۆ دروستکردنی دەوڵەتی کوردی ئامادەکراون. ئێستا ڕۆژئاوای کوردستان لە دامەزراندنی دەوڵەت نزیک دەبێتەوە و خاوەنی 70 هەزار سەربازی مەشق پێکراوە کە توانای بەرگریکردنی جیاوازیان هەیە و پێناچێت ئەم هێزا ڕێگە بە هیچ باڵێکی خۆفرۆش بدات چەکەرە بکاتە ناویدا. ئەمەش دەوڵەتی تورکیای هەراسان کردووە چونکە ئەو ترسەی تورکیا لە باشووری کوردستان هەیبوو لە هێزەکانی پارتی کرێکاران بە چاوساغی بنەماڵەی بارزانی نەماو توانیان ئەو مەترسیە بڕەوێنەوە و گرفتی باشووری کوردستانیان نەمێنێت. بەڵام زۆری نەخەیاند و ئێستا پاشەیەکی دیکەی کوردستان ترسی لە دڵی ئەردۆغان و دەوڵەتەکەیدا دروست کردووە و ناتوانێت هیچ بکات چونکە ئەمریکا پشتیوانی لە هێزا 70 هەزار سەربازیەکەی ڕۆژئاوای کوردستان دەکات و لە ئێستادا ئەمریکا مەشق و ڕاهێنان بە هێزەکانی سووریای دیموکرات دەکات و پرچەکی کردوون و موچەیان پێدەدات. هەر بۆیە ئەوان بەبێ دروشمی بێناوەڕۆک توانی ویانە بە هێزێکی مەشق پێکرا و دەوڵەتێکی دامەژاو پەیوەندێکی دیبلۆماسی دروست بکات لەگەڵ ئەمریکا پشتگیری نێودەوڵەتی بەدەست بهێنێت و لا دروستکردنی دەوڵەتی کوردی نزیک ببێتەوە. لەگەڵ ئەوەشدا ئەوان دەیانەوێت ژیرانە بڕیار بدەن و هەمان هەڵەی باشووری کوردستان و پارتی دووبارە نەکەنەوە کە لە ڕیفراندۆمدا کردیان. خۆزان عەفرینی چاودێری سیاسی و شارەزا لە کاروباری ڕۆژئاوا بۆ کۆباسیسی هەرچەندە لە ڕووی هێز و ئامادەکاریەکانەوە کورد لە ڕۆژئاوا ئامادەی تەواوی هەیە بۆ ڕاگەیاندنی دەوڵەت و ئەمریکا پشتیوانی تەواوی دەکات. بەڵام لە ئێستادا بەهۆی داگیرکردنی بەشێکی خاکەکەی ئەو دۆخەی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست هەیە نابێت بڕیارێکی هاوشێوەی ڕیفراندۆمی باشووری کوردستان بدات و مەترسی لەسەر خاکی ڕۆژئاواش دروست بکرێت. دەخیلەوەش کردەوە کاتێک لە ڕابردوش پرسیار لە سەرۆک مام جەلال کرا لەبارەی ڕاگەیاندنی دەوڵەت بۆ باشووری کوردستان بەهۆی ئەوەی دۆخەکەی بانەگونجاو دەزانیت. ئەو ڕاستی ئاشکرا کرد کە ئەگەر چی ئامادەکاری تەواو هەیە بۆ دروستکردنی دەوڵەت بۆ کورد، بەڵام لەم دۆخەدا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کارەکی ئاسان نییە ئەو پرسا بەوەش دەبێت دەست لەو وانە مێژوەی سەرۆک مام جەلال وەربگرین بۆ پاراستنی خاکی کوردستان. لەم دۆخە بیر لە دروستکردنی دەوڵەت نەکرێتەوە تاوەکو باروی دۆخەکە باشتر دەبێت. بەڵام لە باشووری کوردستان بە هێزێکی 100 پارچە و حکومەتێکی هەڵوەشاوە و کۆکراوە لە بنەماڵەیەکدا بڕیاری ڕیفراندۆم دراو دەیانوێت کە حیساب بۆ ڕێی یەک کەس ناکەن. کاو ادعا هەنگو مافی مرۆڤە، کاو ادعا هەنگو حقوقی ئینسانن، کاو ادعاتت هەنگو دیموکراسی، کاو مە تەسەوور کرد دێ پاداش دێ گەلێ کوردستانێ نەتیجە خوینە وەهەم شەهیدە و ئوسطوڕە داعشە پێشمەرگە تێشکۆن دێن بێژن گەلی کوردستانی حەقی وەیە. مادەم ئەو معارزێ بکەن ئەمیش هەندە حیسابێ بۆ ڕایۆ یەک بەشەرن. هەر بۆیە بەهۆی ئەم جۆرە لە سیاسەتەوە هەرێمی کوردستان پشتگیری نێودەوڵەتیشی لە خۆی کرد و نەک دروستکردنی دەوڵەتی کوردی بۆتە خەون، بەڵکو حکومەتی بنەماڵە هەر ڕۆژێ و نەهامەتیەک دووچاری هاوڵاتیەکانی دەکاتەوە.